ڕێکەوتی 28 بەفرانبار کاک حەسەن ئازەر ئەفشان پێشمەرگی دێرینی حزبی دیموکراتی کوردستانی ئێران دانیشتووی شاری نەغەدا لە تەمەنی 75 ساڵیدا بەهۆی ڕاوەستانی دڵ ماڵاوای لە ژیان کرد. کاک حەسەن کوڕی مام ڕەسوڵ لە بنەماڵێکی مامناوەندی و نیشتمانپەرور لە گوندی گرکەگوری ناوچەی دەشتە بێڵی شنۆ لەدایک بووە و دواتر ڕووی کردووەتە ناوچەی دۆڵ سەر بە شاری ورمێ و لە گوندی دەلۆی ناوچەی دۆڵ نیشتەجێ بووە. ناوبراو دوای شۆڕشی گەلانی ئێران و ئاشکرابوونی خەباتی حزبی دیموکراتی کوردستانی ئێران وەک ئەندامێکی حزبی دیموکرات دەستی بە خەبات و تێکۆشان کردووە. بەهۆی ئەوەی کە برایەکی کاک حەسەن پێشمەرگەی حزبی دیموکرات بووە و خۆی و بنەماڵەکەی لە ژێر گوشاری کۆماری ئیسلامیدا بوونە، سەرنجام ڕێکەوتی چواردەی خاکەلێوەی 1361 هەتاویدا بڕیاریاندا لەگەڵ دوو برای دیکەی بچنە نێو ڕیزی پێشمەرگەکانی حزبی دیموکراتی کوردستانی ئێران و هەر چوار برا پێکەوە بوونەتە پێشمەرگە. سێ برای لە هێزی شەهید سمکۆدا بوون، بەڵام کاک حەسەن بەهۆی ئاشنایەتی زۆری لەگەڵ تەشکیلاتی کۆمیتەی شارستانی نەغەدا و پێشمەرگەکانی هێزی شەهید ئەفشین هەتا کۆتایی پاییزی 63 هەتاوی لە هێزی شەهید ئەفشین و لە ڕیزەکانی خەباتە تێکۆشانی هەبووە. دوای گیرانەوەی ناوچەی سەرشاخان، کاک حەسەن وێڕای هاوسەنگەرانی پاشەکشەیان کرد بۆ قەندیل. ناوبراو بەهۆی ئەوەی کە ماڵ و خێزانەکەی لە ناوچەی سەرشاخان دەژیان لەسەر ئیزنی حزبی دیموکرات گەڕایەوە و ماڵەکەی بردە شاری نەغەدا و هەتا کۆتایی ژیانی بە ڕێبازی شەهیدان وەفادار مایەوە. حزبی دیموکراتی کوردستانی ئێران سەرخۆشی لە بنەماڵە و کەسوکاری ناوبراو دەکات و خۆی بە هاوبەشی خەمیان دەزانێت.